هۆکارێکی ترەوەی کە تۆ دادپەروەردنی لەگەڵیە عادیل نی خوا پەنامان بە یارەبی لەگەڵ برا موسڵمانەکانت عادیل بە چاکە و خراپەیان هەڵسەنگێنە لە هەموو ڕوویەکەوتیان بگە نزیک بە لێیان ئەرێ کاکە خۆ بخەرەجی ئەو ئیمامی ئەبو شیهابی زوریە فەرمی ئەنزیل نەفسەکە مەنزیلەت القەسم ئەتەوێت لە هەڵی بەرامبەرتیە بگەی ئە بە خەیاڵ خۆ بخەرەجی ئەو بزان ئەمجا بۆ دەرەکەی و هەڵەی بۆ ڕوویدا ئەوە بەڕەحم بە بەرامبەری تا توانی زیادە ڕەوی مەکە لە خۆشەویستی ئەویش بین تێکەدا ئەحبیب حەبیبەکە هەونن ما عەسا ئەن یەکونە بەغیڵک یەوەن ما کابرا زۆر خۆشەویستی بەس شیاوی خوایە ها ئەجینا زیاد لە پێویست خۆشە بێ ئیلا خوای کاتە دوژمنە ڕۆژە لە ڕۆژە چکە تۆ شرکی لە مەحەبەیا دروست کرد و خوا پەنامان بە لەبەرەوە ئاگامان لە خۆمان بێ ئیمامی عومەر فەرمی لا یەکون حوبوکە کەلەفەن وەلا بوغزوکە تەلەفەن یەکی کە خۆشە وەکو مناڵ هۆگریمە بە مامە ڕقلەیەکی شەیتر ئاواد مەخوازە خواردن و غوڕی کا بە حەوت تەبەخی زەویە یەکجار واژ نەکاکە بە شێ بێڵێرەوە بۆ ئاشتی بۆ نێوان بڕواکە هۆکاری هەرە گەورەی چیە تەکەبووری شەخوا پەنامان باوەکو لە سەرەتاوە باس کرد بۆ ئەمانە نەکەین کاک ئەزانی بۆ بۆی کۆمەلگایەکی موسڵمانانە دروست بێتەوە جارێکی تر بۆی موسڵمانان هم یەدون عەلامەن سیواهم ببینەوە یەک ڕیزەکەی جاران خۆشی و کامەرانی شادی بۆ هەمومان بێتەوە ئەم تەمەنە کەمەی کورتەی دنیامان خۆش بگوزارێنین بۆ ئەوەیە کە ئەگەر ئێمە برایەتی ڕاستەقینەمان هەبێ هەڵەکانمان ڕۆژ بە ڕۆژ کەمتر دەبێتەوە بەخوا بۆ ئەوەی ئەو ساردووسڕەی کە لە نێوانی موسڵمانانە هەیە و ئێمال و فەرامۆشکردن وردە وردە چارەسەر بێ بۆ ئەوەی تۆزی غەریبیمان لەسەر بڕەوێتەوە ئەرێ کاکە وەڵا غەریبین بەخوا چەنی وەکو ئێوەی تایە لە شارەکە سيعود غريبا برا يتخ معقوله دو غريب شنو هذا صحراك وبر من نصر يوزي يكثر كاسي لين لو صحراء يتوش كاك غريب انواع دوج منها هي الشيطان دوج منها اللي صار لهم يو جاي وهي نفسي خد دوج منت اذا تاس توزي غريب كمان باب الرويه تو مثلا هر هيج نبي بو امانه علين بو سنه في پیغمبر جاب جك علي پیغمبر ايش شي صلى الله عليه وعلى اله وسلم ديني خايب باشي توحيد وعقيده وعبادات جياندو وكمال جاي شي نموني دروس بچی بە برایەتی لەبەرەوە ئینشاءاللہ ئێمەش ئەم هۆکارانە کەم تا زۆر خۆمانی لێ بەدوورین بۆ ئینشاءاللہ برایەتیمان لە جی خۆی بمێنێتەوە.